ژمارەیەک لە بریکارەکانی خۆراک وارد. لەبەردەم قایمقامەتی شارۆچکەی کەلاری ناوەندی داری گرمیان گرت بوونەوە. بریکارەکانی خۆراک و ئارد لە سنووری گرمیان باستەوە دەکەن کە ئەو پارەی لە هاوڵاتیانی وەردەگرن لە بەرامبەر دابەشکردنی خۆراک واردە بۆ حکوومەت دەگەڕێتەوە. هاوکات باستەوە دەکەن کە لە درەنگاتن و خراپی جۆری خۆراک و ئارد هەمیشە ڕوبەڕووی ڕەخنەی هاوڵاتیان دەبنەوە. ئەنێ ئێمە داوایەکەین لە حکوومەتی هەرێمی کوردستان ئەو قەراری دا بۆ ئێمە 500 نارگە 400 دیناری حکوومەتی هەرێمی کوردستان ئەیوە ئێمە 90 دینار ئەگەر 300 نەفەرمان بوێ 300 نەفەرەکە 27 نار بۆ ئێمە ئیسفادەیەکە حەماڵ 10000 بۆ شەکرەکەت دا بۆ برنجەکەت دا بۆ زەیتەکەت دا ئێمە لێرە نەکرێ دوکانمان بۆ مێنێتەوە نەخۆشمان ئیسفادەیەکەین ئایە سێمانەوە ئەچمە ماڵیان نایەتیش بەخوا چمەتە ماڵی یەک و یەک ماڵ و ماڵ خەڵکی بە عام ناڕازی لەم خۆراکە شەغان لە کاتی خۆی نایەت ئەو برنجە جای برنجات لەمان یەکی ساڵ رابردووە حکومەی داوا پایلێکە خەڵک ئێژێ تاوان لێوەیە بۆ چکات ناکەن لە مانگی شەشی پارەکەوە ئێمە پارەی ئاردمان بۆ ناتێنی حەماڵی خۆمان تێگەی ئەمە چوار مانگی ئێمە ئاردەوە دیاکەن یەک فلسیان نەناردیە حکومەت بەڵێ پارەکەی مانگی شەشی بۆ مان نەناردیە تێگەی مای 130000 دینار کریا دێن من وەکو نوێنەری وەکیلی ئاردم لە لێدوانێکی تایبەتدا بۆ کەناڵی ڕێگا قایمقامی کەلار جەختی لەسەر ئەوە کردەوە کە زیادکردنی وەرگرتنی بڕەپارە لە هاوڵاتیان لە بەرامبەر دابەشکردنی خۆراک و ئارد نووسراوی فەرمی دەوێ قایمقامی کەلار ڕوونی کردەوە کە هەر بریکارێکی خۆراک سکاڵای هەیە دەتوانێت ئێمە ئاگادار بکاتەوە بریکارەکانی خۆراک تا نووسراوی ڕەسمی لە ئیداری گەرمیانەوە وەکو مەرجە ئیداری ئێمە نێت ئێمە کاری فێناکەین تەنابەر پشتی زارێکی و شەفاوی کە ئەوان داوەکەن ئەو ڕێژەی لە 500 بکرێتە 550 نووسراوی ڕەسمی ئیدارەی گەرمیان و لایەنە فەهیمدارەکان نەبێ ئێمە ئیشی لەسەر ڕاکەین ئەکرێ ئەوانە هەر سکاڵایەکیان هەبێت لە ڕێگای خۆراکی گەرمیانەوە ئێمە سکاڵای هاوڵاتیەتێ ئێمە ڕوبەڕووی بەرەبەرەتی خۆراکی گەرمیان یەکەین بۆ دازەرچوونی شەکەین بۆ ئەوەی ئەگەر ئەو خواردنانەی کواڵیتی خراپ بێ ناتەندروست بێ ئەکرێت ئێمەش متابعە بکەین لە سنووری شارۆچکەی کەلاری ناوەندی ئیدارەی گەرمیان 230 بریکاری خۆراک و ئارد هەیە ئەوان باس لەوە دەکەن بە هۆکاری ئەوەی ئەو پارەی کە لە هاوڵاتیانی وەردەگرن بەشی زۆری بۆ حکوومەت دەگەڕێتەوە و کرێی دوکان دەدەن لە بری ئەوەی قازانج بکەن لە ئێستادا زیانمەندن بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان